ساڵ درەنگە فەسڵەکانی چاوەڕوانی بەسەر چوون و قافڵەکانیش گەیشتن و ئێوە چاوێکتان هەڵنەبڕی، ئێوە نامەیەکتان نەنار. بەبێ گەڕانەوەی ئێوە فیراق دواویزگەمە ئێستا، بەبێ پێکەنینی ئێوە گریان دواجیلوەمە ئێستا. تۆش ئەی زاکیرێ ئەنفال کراوم، درەنگە خۆت کۆکەرەوە، درەنگە خۆت کۆکەرەوە. بە دیار ئێوارەیە کە و دامەنیشە ئەستێری تێدا هەڵنایەت. چاوەڕوانی هاتنەوەی مناڵێک مەکە، دەستەکانی پڕن لە دووکەڵ. چاوەڕوانی چییەکەیت؟ ئیتر گۆزەکان لە کانی نایەنەوە، ئیتر گۆزەکان لە کانی نایەنەوە. کچە ئەسمەرەکان لە جاتی سوخمە و مەمکدان گوڵە زەمبەقی مردن بە سنیانە هەڵەواسن. درەنگە خۆت کۆکەرەوە، درەنگە خۆت کۆکەرەوە. فەسڵەکانی چاوەڕوانی بەسەر چوون و قافڵەکانیش گەیشتن و ئەوان چاوێکیان هەڵنەبڕی، ئەوان نامەیەکیان نەنار، ئەوان نامەیەکیان نەنار، ئەوان چاوێکیان هەڵنەبڕی.